طبيعي خۆمانە و حکومات هەر خزمەت گوزاریەک پێشکەش بکە نابێ بیکا بە منەت بەسەر کۆمەڵانی خەڵکی کوردستانەوە. ئەو عەقدە کۆمەڵایەتیە کە لە بینی خەڵک و حکومەتایە، حکومەت بۆ ئەوە حکومەتە و خەڵک بۆ ئەوەی حکومەتیەوێ تا خزمەت گوزاری پێشکەش بکە و هەتا بتوانێ خزمەتی بکە. کە حکومەت نەیتوانی ئەمە بکات، بە بڕوای من ئەو حکومەتە باشترە بەڕێزەوە بۆ خۆی بێتە خوارەوە و داوای هەڵبژاردنێکی تازەتر بکات، چونکە ئەوە خەڵکە قەرارەدا چێ لەسەر کورسی دەسەڵات دەمێنێتەوە. بەداخەوە ئێستا یەکێتی نیشتمانی کوردستان لەبەرەوەی سەرۆک و سامانی میلەت وڵاتی لەبەردەستایەوە تا ئێستاشی لەگەڵا بێت، تا ئەم حاڵەتی ئێستا قساکەین، چونکە ئێستا بودجەی حیزبەکان دیاری نەکراوە. ماڵانە یەکێتی نیشتمانی کوردستان بڕی 35 ملیۆن دۆلار لە بودجەی خەڵکی کوردەبا بۆ ئەوەی خەڵکی پێ بکڕێت، بۆ ئەوەی خەڵک کەڵتوری دەنگکڕین، ویژدانکڕین و بەجاشگرتن لە وڵاتەکەی ئێمە ئەم کەڵتورە قوو بکاتەوە، کە ئەمە کەڵتورێکە حیزبی بەعز کردوێتی حەق نییە هێزێکە خۆی بە هێزێکی دیموکرات و سۆسیال دیموکرات و ئەوانە ئازانێ بڕات تەبەنی ئەم جۆرە تەسەڕوفەیە ئەمانە بکە. لەبەرەوە برادەرینە، بزوتنەوەی گۆڕان لە ڕێی لیستی خۆیەوە لە پەرلەمانی کوردستان داوای کرد کە ئەبێت ئەم ساڵە و وەزیرە پەیوەندیدارەکان بێن بۆ پەرلەمان بۆ مساءلەکردن، بۆ لێپرسینەوەکردن لەو تیرۆرە نەخشەدارەی سیاسی کە ئێستا لەوری پارێزگای سلێمانی لەژێر دەسەڵاتی حکومڕانی یەکێتی نیشتمانی کوردستانە پەرەی سەندووە. بەداخەوە ئەوان بۆیە خۆشحاڵی خۆیان بەوە دەرخست کە ئەوە پەرلەمانیان بە قەرارێکی پەرلەمان سڕ کرد تا دوو مانگی تر بۆ ئەوەی ئەم جۆرە لێپرسینەوانە و ئەم جۆرە مساءلانە لە پەرلەمانەکەی ئێمە ڕوونەدات. بەڵام ئەوە دەبێت لیستی گۆڕان جارێکی کە چاو بە پێڕەوی ناوخۆی پەرلەمانە بخشێنێتەوە و بە جۆرێ لە جۆرەکان ئەبێت وا بکات بە هەر چۆنێک بووە سەرۆکی حکوومەت کە بەرهەم ساڵحە و وەزیرە پەیوەندیدارەکان کە وەزارەتی ناوخۆن لەگەڵ داو دەستگا ئەمنیەکان بۆ مساءلەکردن بانگکرێنە پەرلەمانی کوردستان بۆ لێپرسینەوە. من پێم وایە بزوتنەوەی گۆڕان ئەبێت هەموو خەیارەکان و هەموو ڕێگەکان یەک بەیەک تاقی کاتەوە، هەچ کاتێ ئەم ڕێگایانە دادی نەدا و ئەم ڕێگایانە بێئیستیفادە بوو ئەو کاتە ئەکرێ بزوتنەوەی گۆڕان بیر لە خەبات گرێدانی خەباتی پەرلەمانی بەجادەوە بکاتەوە، هەتا ئەگاتە داواکردن بۆ ئیعتیسامی مەدەنی، داواکردن بۆ داخستنی دوکان و بازاڕەکان، داواکردن بۆ مانگرتنێکی سەرتاسەری. یعنی ئەمانە ئەو ڕێگە شوێنە و ئوسوڵانەن، بەڵام ئەمە بە تاچید باجی ئەوێ، بە تاچید ئەعسابی ئەوێ، بە تاچید حەوسەڵەی ئەوێ. لەبەرەوە من پێم وایە بزوتنەوەی گۆڕان مەسئولیتێکی گەورەی مێژووی لەسرە. ڕەنگە ئێمەمانان کە لە پشتی کۆمپیوتەرەکانی خۆمان دانیشین حەز بکەین لە شەو ڕۆژێکە ئەم مشکلانە نەیڵین و یەکسەر سنوور دانین بۆ دەسەڵاتی سکرتێری گشتی، کە لە کاتێکە سکرتێری گشتی یەکێتی نیشتمانی کوردستان ئەو سەرۆک کۆماری عێراقا و بەدەنگی کورد چۆتە عێراق. بەداخەوە هەموو دەسەڵاتی سەرۆک کۆماری عێراقی جارێکی کە بەکارهێناوەتەوە لە کوردستان کە ئەوە پێچەوانەی قانونە کە ئەکرێ بزوتنەوەی گۆڕان لە دادگای باڵا لە عێراق، دادگای فیدراڵی شکار لە سەرۆک کۆماری عێراق بکات، چونکە ئێستا ئەو دەوری سەرۆک کۆماری نابینێ و هاتووەتەوە بۆ کوردستان قیادەی تیرۆری سیاسیەکە لە باشووری کوردستان و بزاتیش لە بەرامبەر گۆڕان خوازەکان و لە بەرامبەر بزوتنەوەی گۆڕانە. ئەو کۆمەڵە تیرۆرە سیاسی کە لەم سێ چوار هەفتەی پێشوە ڕوویداوە ئەوە بەدەلیل لە دوای بڵاوکردنەوەکەی راپۆرتی سکرتێری گشتی یەکێتی نیشتمانی کوردستان دێکە لە پلوێم خوێندوێتەوە لە کوردستانەوە بڵاوکراوە. دیادەیەکی ترسناکە، مەترسیدارە. من پێم وایە پێش هەر هێزێک ئەوە خەتەرێکی جددیە لەسەر چارەنووسی یەکێتی نیشتمانی کوردستان، چونکە کۆمەڵانی خەڵکی کوردستان بە ڕۆژی نیوەڕۆ ئەزانن ئەو هێز و دەستگایانە کێن کە لە پشتی ئەو تیرۆرەوەن و چێن ئیعازیان دەداتێ و چێن ئەوە
كان اوانه هانه داد لبروا من بيمايا دبيت بزوت نوي غوران مسؤولانه تصرفك و كورت لك و بزوت نوي غوران داكي او مناله بيت كسالومون لا بو تجربه خوي كبيشاني داين ابي بزوت نوي غوران واحد كوتك بلا من بو خوشم رنگ ليره و زور پلم بي و رنگ من شيشك من لواني بلام ابي واب كي تمو تيجي بكال بني بلام ايما ابي الترناتي بكان بش بوشي ويك ايما اماني كالتوري كي تازا و جوري لخباتي تازا لباشوري كردستان بيشاني هردو دا صلاة كبدين بويا من بيما يبزد نوي بورانا بيت زور لوا قورة تربية وقوتهم كيجيتين اجتماعي كردستان استا ايو الرايكشي بوشتار بو آجاوا بو كشتار بزوت نوي قران همو تاچش ملتي ايما بواني كي سالاي دا صلاتي شن في ناخوش خوين لپنجي يكزبه بلام اواني كي استا يعني وي خوين برجي اواني باچي ملتي عنيا تنانت باچي او كسان شهاريا استا للاي اوانو يعني وي بإعازي مسؤولة كانان بخلشي تربكوش يعني كهي ودانم اوقات لباشوري كردستان و روندات و همو رقا اصول ديموكراتي كان بگري نبر و ايمج لأوروبا دلنياتانا كما و بزوتنوي قران لأوروبا استا بياني حازرا و پيوندي اكار لقال همو سفارتك قوركاني دنيا لبابتي امريكا لبابتي بريطانيا و تنان راپورت داتا سفارتكاني عراق لهمو دولتكان و بزوتنوي قران لأوروبا برنامه بو اوي ليرشوا جوري كتير لويكا حزبێکی سیاسی لە باشووری کوردستان کە خۆی بە سۆسیال دیموکراتە زانێ و سکرتێرەکەی سەرۆکی ئێس ئایە لەبەرەوە پەنابین بۆ شکاتکردن لە لای سۆسیال ئینتەرناشنال لە سکرتێری یەکێتی نیشتیمانی کوردستان کە ئێستا بەداخەوە لە سایەی دەسەڵاتی ئەوە تیرۆرێکی سیاسی لە باشووری کوردستان بە شێوەیەکی خەتەرناک دەستی پێکردووە کە ئەبێ سنووری بۆ دابنرێت سنووردارانیش بۆ ئەو لرگی اعتصامی مدنی لرگی روبروبنوی خلق بو داوا کردنی دا خوازه کنن و ابل بزودنوی گورن لهمو شوین اگل پیشی خلقی کردستان و ببو داوا کردنی داوا کارکانیان و ابل ری پیشاندنیان ببلام بو شوی ببروی من کباسم کرد البته من اما بیرو باوری خوما و کو خالی و اما من تعبیل لوجه نظار یا بیرو بوچونی بزوت نوی گوران ناکم منیش کسی که موکو ایوه گوران خواست حزم لوی لولاته که خومن گوران رو بده و لیر و بانی یه چیتی نشتمانی کردستان کادرکان یه چیتی نشتمانی کردستان او اندامانی که تا ایسا آه چند تیاماوا قبول مکن لسر کردکانیان لسر کردکانیان که هانیان بده با تموتیجی هانیان بده با سری نوی بسر چاو که گرم هانیان بده با سری نوی برامبر چوکه اوه هر پیچوانی دروزبونی او حزبه که ایستا خوی ایدعای سوسیال دموکراتکا زور سپاس شوتان باش که گرم